دەی ئینسانی موسڵمان کە ئەبینێ ئیماندارێک ئەندێشەکەی تێک چووە، وەزعی حاڵی بە بارێک لە بارەکانە لە ناڕەحەتیایە، ئەبێ ئەم مستعد بێ بۆ ئەوەی کە دڵەکەی بداتەوە. مهما کان مناڵێ بێ، مناڵێکی بچووک ئەهاتە مزگەوتی پێغەمبەر صلی الله علیه وسلم، تەیرێکی پێ بوو، تەیرێکی بچووک، خۆی ناوی عومەیر و تەیریشی ناوی نوغەیر. هەموو جارێ پێغەمبەر صلی اللە علیە وسلم هەواڵی تەیرەکەی لێ ئەپرسی. جارێک بینی زۆر غەمبارە، وتی چییە بۆچی غەمباری؟ وتی ماتە نوغێر، ئەوە نوغێر تەیرەکەم مردووە. پێغەمبەر صلی اللە علیە وسلم دڵخۆشی ئەداتەوە وای ئەم مناڵە حەتا دڵی نەشکێ. دڵی ئینسان زۆر گەورەیە. ئێمە لە زەمەنێکە ئەژین بەلامانەوە ئاساییە دۆستەکانمان خۆشەویستەیان خزمەت دڵی هەمووی بشکێنین، بەڵام یەکێک لەو عیبادەتانەی کە زۆر زۆر گەورەیە بریتیە لە عیبادەتی ڕێکخستنەوەی دڵەکان و پینەکردنی دڵەکان و جوانکردنی دڵەکان، ئارامکردنەوەی دڵەکان. سیرکەن سفیانی ثەوری چی ئەفەرمێ؟ ئەفەرمێ ما رأيت عبادة يتقرب بها العبد إلى ربه سبحانه مثل جبر خاطر أخيه المسلم. والله هیچ عیبادەتێکم نەبینیوە بە ئەندازی عیبادەتی ڕێکخستنەوەی دڵەکان و چاککردنەوەی دڵەکان و دڵنەوایی خەڵک ئینسان نزیک کاتەوە لە خودا جل جلاله. هیچ عیبادەتێ بە ئەندازی ئەوە نزیکت ناکاتەوە لە خودا. بیرکەرەوە ئەگەر کەسێ نەخۆشە و سەردانی ئەکەی، سبحان الله کە ئەنەما سەردانی رب العالمین ئەکەی. لە قیامەتا ئەی عەبد من نەخۆش کەوتم بۆ نەهاتی وەلام. بۆیە دڵدانەوەی کەسێکی نەخۆش، کەسێکی هەژار، کەسێکی فەقیر، کەسێکی بێلانە و بێنەوا، هەموو ئەمانە عیبادەتێکی زۆر گەورەن. ئێمە وازان عیبادەت تەنها ئەوەیە بینە ناو مزگەوتەوە و نوێژکەین و نا، دڵی تۆ دڵی ئەمە ئەخلاقێکی زۆر بەرزە، بڕواکەن لە هیچ حەضارەتێکان نیە لە حەضارەتی ئیسلامیان نەبێت. تۆ بۆ خۆت بۆ دڵی خۆت ناژی، بۆ دڵی خەڵک ئەژی. دائیمە سەیری چوار دەورەکەت ئەکەی، کەسێ ئەبینی دڵی شکستەیە ئارامی ئەکەیتەوە، ڕۆحی ماندووە ماندوێتی ئەشکێنی، دڵی تیندووە تینووە تێرئاوی ئەکەی، وەلەو بە کەلیمەیەک بێ، وەلەو بە وشەیەک بێ. چەند گەورەیە. سەیری دیقەتی ئەم ئایەتە پیرۆزە بدەن و کۆتایی بە خوتبەکە ئەهێنم. کاتێک کە میرات دابەشەکرێ، میرات خوای گەورە تەوزیعی کردووە، حقوقی ئینسانەکان دیارە. احتیمالە لەو کاتەی میرات تەوزیع ئەکەی کوتوپڕێکێ لە خزمەکان سەردانت کە. ئەوە خاڵە یە سەردانت ئەکا و هیچیش وەرناگرێ لە میرات. باپیرە لە تەڕەفی دایکەوە. ئەوە هەندێک لە ئامۆزا و هەندێک لەوانەی کە عەسەبەن و ئێستا هیچ وەرناگرن. هەر کەسێک لەمانە ئەفەرمێ رب العالمین وإذا حضر القسمة أولو القربى، ئەگەر کە لە کاتی دابەشکردنی میراتە خزمەکان لەوێ بوون، والیتامە هەندێک لەوانەی کە باوکیان نەماوە بێکەسن و هەست بە زەعیفی خۆیان ئەکەن جۆرێک لە جۆرەکان، والمساکین یا خەڵکێکی فەقیر لەوێوە تێپەڕی، فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا، هەندێک لەو میراتەی خۆتان لێکەنەوە بیدەن بەوانە بۆی دڵیان نەشکێ، نەبادا خەتەرەیە بە دڵیانا بێت ئەوان بێکەسن. کەسی موسڵمان زۆر بە شعورە. کاتێک کە خوای گەورە تۆ مناڵی پێ عەتا کردووی موسڵمانی تر مناڵی نییە، نابێت کەلیمەیەک بەکاربێنی دڵی ئەو موسڵمانە ئاه خەتەرەیە بکە. بۆیە لە عەرەبیە هەندێک شتی زۆر جوان هەیە، کەلیماتی زۆر ئەزان کەسێک کوێر بێت لە عەرەبا پێ ئەڵێن یا بەسیر، ئەی چاو ڕۆشن، پێ ناڵێن کوێر. باشە کەسێک نەخۆشە، باشە پێ ناڵێن ئەی نەخۆش، پێڵێن ئەو کەسێک کەوا چاک بوویتەوە سیحەتێکی باشت هەیە. ئەزان کەسێک کە بێ باوکە کاتێک کەوا مامەڵەی لەگەڵا ئەکەن لە مامەڵەکە پێی ناڵێن هەتیوە ئەم کەسە، باشە پێی ئەڵێن گەورە پیاو. ئەی ئەو کەسێکەوە ئەبیتە خاوەنی چەندین وەچە و پشت و پەنا، ئەبەم مامەڵە جوانانە مامەڵە لەگەڵ یەکترە ئەکەن. بۆیە ئەم ئادابە گەورە ئیسلامیانە نابێ ئێمە لە ناومانە ون بێ، نابێ ئاگامان لە دڵی یەک نەبێ. ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم عیبادەت وابزانێ تەنها لە ناو مزگەوتە ئەکرێ. وەڵاهی جاری وایە تەنها دڵنەوایی کەسێکی ئیماندار لە ڕۆژی قیامەتە و لەبەردەمی خوایە بەس ئەوە فریاتەکەی.